سەرەتا بەناوی خوای گەورە سوپاس بۆ خوای گەورە کارەکە و پیشەکەی خۆمانە الحمدللە 2 ساڵ لەمەوبەر خۆم پێشتری کاری ئۆنلاینمە کرد لە ماڵەوە بۆ ماوەی 3 ساڵ بەردەوام لە کاری ئۆنلاین لە بابەتی ئێکسوارات و هەدێ و ئەو بابەتانی کە زیاتر بۆ ڕۆژانی یادی هاوسەرگیری و بابەتانە بەکاری بەعام ڕۆژانی birthday. لەگەڵەوەشا کاری ترمە کرد لە دەرەوانێ کاری شاگردی لە مختبەرێک. دواتر حەزم کرد کارەکەی خۆم بەرەو پێش بەرم و گەورەتری کەم. حەزم لە کاری گوڵ بوو، وەکو بڵێی شتێک هاتە دڵمەوانێ خوای گەورە کرێتی بە قسمەت، چونکە عادەتەن گوڵ لەگەڵ هەدەیە یەکەگرێتەوانێ. منیش حەزم کرد ئیشەکەی خۆم کە ئۆنلاین بوو لەگەڵ گوڵەکەیا تێکەڵی کەم و سپاس بۆ خاوەی کە ئێستا هەیە. بەعام لە 15 جۆر تا 20 جۆرمان هەیە ئێمە، بەڵام خۆی جۆری گوڵیش زۆرە. ئەتوانم بڵێم بە پێی ئەزموونی خۆم 30 تا 40 جۆر جۆری گوڵ هەیە کە لە گوڵفرۆشەکانە بەردەست بێت و خواستی لەسەر بێت. جۆریش تا جۆرە گۆڕێت هەیە خواستی زیاتر. ئێستا بە نسبەت خۆمانەوە سەرەتا کە دەستمان پێکرد ئێمە هیچ بەڕێوەبردنی دوکان و ئەو بابەتانەمان نەبوو، ئەزمونم نەبوو هیچ لە کارەکەیا، یامانە دەست خوای گەورە کرمانە و لە هەرزانترین جۆری گوڵ دەستمان پێش کە جۆری گوڵی داودیە بە هەموو ئەلوانێک هەمان بوو لەگەڵ چەند جۆرێکی تر کە کولفەی هەرزانە و مانەوەی باشە. داودی کە لەو جۆرە گوڵانی quality زۆر زۆر باشە لە ڕووی مانە و سەرفیاتی باشە و خۆشفرۆشە. لە چەپکیشا گەورە دەرەکەیە توانیت چەپکێکی هەرزان دروست کەی بە شتێکی زۆر جوان بۆ جۆرە گوڵە. ئێمەش لەوە دەستمان پێکرد. هۆڵەندی هەیە و ئێرانیەکەش هەیە. خۆی هۆڵەندیەکە کە پێڵێن هۆڵەندی ئەسڵ لە هۆڵەندا تا ئێرە نایەت، کینی پێڵێن، وڵاتی کینیە. توخمەکە هۆڵەندیە لەوێ بەرهەم دێت و بە فڕۆکە دێتە ئێرە، دوای دابەشەکە بەسەر گوڵفرۆشەکانە. جۆری ئێرانیش هەیە بە نسبەت خۆمان و ئێمە ماوەی نزیکی 2 مانە هەر لە ئێرانیا ئیشەکەین، لەبەرەوەی کە هەم هەرزانترەکەیە هەم quality ەکەشی باشە لە چاو هۆڵندیەکە تقریبا نزیکن لە یەکەوە هاوتەری بە quality ەکە، بەڵام بە ئەکید هۆڵندیەکە باشترە. بەڵام هۆڵندیەکە لە ئێستا زۆر زۆر سعری بەرز بۆتەوە، زۆر گرانەکەوێ. ئێمە بیشی هێنین بەڕاستی ئەبێ بە گران بیفرۆشیتەوە، مشتەریش عادەتەن حەزی ئەوەیە شتەکە هەرزانتر بکەوێت لەسەریان. ئێمە شوێنێکی تایبەتمان بۆ جیا کردووەتەوە، split ێک 24 ساعت ئیشەکە لە مانگی 5 تاوەکو مانگی 10 و کۆتایی 11 تر بە پێوەی کە پلەی گەرما پلەی گەرما تاوەکو چووە سەرو 18 و چووە 20ەوە پێویستە ئەو split ە ئیشکا. بەڵام لە زستانە پێویست ناکا ئەو split ە کارکا، چونکە پلەی گەرما خوار 16 و کەش و هەواکەی خۆی ساردە. بەڵام لە هاوینە 24 ساعت ئەو split ە ئیشەکە بۆ مانەوەی ئەو گوڵانە، چونکە پێویستیان بە شوێنی ساردە. لە هەفتەیەکیشا ڕۆژێک تا 2 ڕۆژ ئێمە بە پێوی کە گوڵی تازەمان بۆی ئاوەکانیان ئەگۆڕین. بشتوانی زیاتر بۆ نمونە لە هەفتەیەکا سێ جار بتوانی ئاوەکەی بگۆڕیت ئەو کات زیاتری شەمێتەوە. بەڵام بە پێوی ئێمە زۆر هیلاکەبین، زۆر مەشغوڵین بە کارەکەوە، ئەوەی بتوانین خزمەتێکەکەین. جۆر تا جۆرە گۆڕێت ئیتر لە هاوینە لە 5 ڕۆژ تا 10 ڕۆژ جۆری گوڵەکانیش بە پێی جۆریان سە بۆ نمونە داودی لە هەمیان باشترە لە ڕیمانەوە تا 10 ڕۆژێک ئەمێنێتەوانێ. گوڵە باخ 5 ڕۆژ ئەمێنێتەوە. جۆر تا جۆرە گۆڕە بە پێی جۆری گوڵەکە. ئێستا بۆ نمونە لە بۆنەی ڤالانتاینا سوور خواسی زۆر زۆرە لێرە. بۆنەی وەکو تەخەڕوجیش ئیترەوە خوێندکاران بەپێی جلەکانیان ڕێکیەخەن. چەپکی هەدێش عادەتەن بۆ نمونە لە ڕۆژی لە دایکبوونا خێنەوە سەر کێکەکە بۆی لەگەڵ کێکە تەنسیقیەکەی. هەموو گوڵەکان هەموو چوار فەسڵە هەیە، چونکە بەرهەمهێنانیان جیاوازە لە بەیتی تایبەتا و لە شوێنی تایبەتا بەرهەمێنرێ. ئەو پەڕی 2 جۆر تا 3 جۆر هەیە فەرقەکات لە پاییزا هەیە لە بەهارانیە. بەڵام ئیتر بەعادەتەن ئەتوانم بڵێم سەتا بۆ نەوە بۆ نەوە پێنجی هەموو جۆرە گوڵەکان لە چوار فەسڵا هەیە. گوڵ حەزی لە شوێنی ساردە، لە شوێنی ساردە زیاترە مێنێتەوانێ. ئەگەر بڕەخسێ بتوانی بەڕادیشی بۆ دابین کەی و بەڕادەکە زۆر زۆر باشە کە پلەی گەرما بچێتە سفر و ژێر سفرەوە، ئەو گوڵەکە وەکو ئەو دەقەیە مێنێتەوە کە ئەو ڕۆژە گوڵەکەت بۆ هاتووە. بەڵام ئێمە نەمانتوانی ئەو کولفە زۆرە بکەین، split ێکمان بۆ داناوە 24 ساعت ئیشەکە لەسەر سیلیزەکەی 17 پلەی سیلیزیە، ئەوی شتێکی باشە 7 ڕۆژ تا 10 ڕۆژە مێنێتەوە. لەو ماوەیە الحمدلله سەرفەوی، بەڵام خەسارەشی هەیە، یعنی گوڵ نییە بڵێ خەسارەی نەبێت، هەموو گوڵەکان بەعام خەسارەیان هەیە. ئەوە هیچ کاریگەریکی نییە، تەنها تیشکی خۆر پێویستە بیپارێزی، دەی تیشکی خۆر لێی نەدا. لە ساڵەکە ئەگەر بەپی ئەزمموی خۆم بڵێم لەو کاتی کە زۆر سەرفیاتی گوڵ کەمە مانگی حوت و هەشتە، چونکە هیچ دەوام نییە، کاتی گەرمایە، هیچ بۆن و ئاهەنگێکی تیا نییە، خەڵک زۆر لە گەرما تااقەتی ئەو شتانەی نییە، دەوامیش داخراوە بە نیسبەت ئەوەی کە خوێندکاران دەوام نەکەن، شوێنەکان کراوە نەبێت، شوێنە حکومییەکان کراوە نەبێت، گوڵ سەرفیاتی کەمترە. بەنسبەت پێچانەوەی گوڵەکانەوە ئێمە سەرەتا ئەم سنەوبەرە جۆرێکی تایبەتە بەکاری هێنین حەسەب قیاسی گوڵەکەش فەرقەکە چەندێک ئەمە بەکار بێنیت سەمەم چەپکێکی سیهزارێ لە بەردەستمای پێچمەوە ئەم سنۆبەرەوە کە گوڵەکە گەورەتر نیشانەیە هەم ئەوە شەکا کە گوڵەکان ناکۆن بەسەرێکە هەرێک لە زاوێکەوە لە شوێنێکی خۆیەوە وەستێ و بەنسبەت ڕێخستنی جۆری گوڵەکان و ڕەنەکانەوە وەکو سەرەتا باسمان کرد بۆنە تا بۆ ناگۆڕێت لە دوای ئەوەشەوە ئێمە کە ڕێخستنی ڕەنەکانەکەین هەم وا جوانترە جۆری گوڵەکان کە دای ئەنین جیناتیان فەرقی بێت دوو جۆر گوڵی جیاواز بێت و ڕەنیشان لە یەک نەبێت دوو سپی خەیتە تەنیشەکەوە هیچیان دەرناکەوێت کە تۆ دوو ڕەنگی جیاواز دانی دوو جۆر گوڵی جیاواز دانیت جوانتر خۆی نیشانەیە کەشخەتر چەکەکە دەرەکەوێت و ڕێخستنی تەخلیفەکەش کە بۆی دانین عادەتەن چەپکێک کە یەکێ گەر ڕەنی تۆخی زۆر تیابێ وا جوانترە و تەخلیفەی کە بۆی دانی ڕەنەکەی کراوە بێت بۆی گوڵەکان دەرکەوێت تۆ ناکرێت گوڵەکان هەمووی ڕەنی تۆخی زیاد زیاتر تیا بەکارات بێت و تەخلیفەکەش ڕەنێکی تۆخ بێت بە پێی ئەوە ڕێکی خەین ئێمە ئێستا ئەمە وەکۆی بینن جۆرەکانم تێکەڵاو کردووە دوایش بەرگێکی جوانی بۆ دانین وەکو جۆری گوڵەکانیش ئێستامە ئەمە جۆری گوڵی لیلی پێڵن جۆرێکی زۆر زۆر تایبەتە لا ئێمە تۆزە خواستی کەمە بەڵام شتێکی زۆر زۆر جوان و تایبەتە زۆر گەورانێ لە چەپکە ئەمەش جۆرە گوڵێکی ئالستری پێڵن ئەمە ئێرانیەکەیەتی زۆر زۆر جوانە و هەموو لەونێکی هەیە ئەمەش داودیەوەش گوڵەباخە ئەمەش لیسیان توسی پێڵین گوڵێکی زۆر زۆر جوانە و ناسکە نوێنێت لە چەپکە. بەنسبەت کاتی زۆر جار مشتەرەکانە پرسن چەپکێک حازرکردنی چەندێ جاری وایە تەلەفۆنەکات ئەڵێ چەند سەعاتی پێچێ منیش ئەڵێم بەتوان بە پێنج دقە تا حەوت دقە چەپکێکە بۆ حازر بکەم بەنسبەت ئەوەی کە ئیترە گەر دەستم بەتاڵ بێت بە پێنج دقە بۆ حەوت دقە حازرە بێت. لەگەڵ ئەمەیە دیقەت بن ڕەنگی سپی زۆر تایە ئەو زینەیەشی تیا کە ڕەنگی مۆرە بەلای منەوە جوانترە بەرگەکەشی مۆرێکی ئاوی بۆ دابنین لەگەڵیا زۆر زۆر یەکێتەوە وەکو دیزایانی پێچانەوەکانیش ئەم شێوازی کە ئێستا بۆتانەکەم زۆترین خواستی بەسرە تۆزێک شتەکە بووە بە باو لێرە ئەگەر ناخۆ شێوازی تریش زۆر زۆرە بەڵام ئەمە لە هەمان خواستی زیاترە لەبەر دوو سەبەب ئەوەش کە وەکو جوانی زۆر زۆر جوانە و وەکو گەوریش لە هەموو شێوازەکانی تر گەورەترە نوێنێ پرسیارێکی ژێ کە ڕۆژانە زۆر زۆر لێمان دووبارە کرێتەوە جامە عادەتەن خۆشمان لەگەڵ کڕیارەکانمانە کراوەین حەزەکەین تا ئیشەکەی بۆ بکەین تۆزێک مەشغوڵێکین قسەیەکی بۆ بکەین زۆر جار پرسیارەمان لێ کرێت کە گوڵەکە لای ئێمە زۆر زۆر جوانە بۆ کەی بەنەوە ماڵەوە دوای ڕۆژێک تێکەچێ و نامێنێتەوە ئەوش کەوتۆتەوە سەر شوێنەکەی ئێمە شوێنێکی باشترمان بۆ دابین کردو ئەو لەوانەیە ئەوەی کە من بۆم کردو ئەو لە ماڵەوە نەتوانێت لەوانەیە بیری چێتەوە تا هەفتەیەک ئاوەکەی نەگۆڕێت لە شوێنێکا جێ هێشت بێ تیشکی خۆر لی بات گوڵەکە گەرماوی بۆیە کە نامێنێتەوە یان زۆر جار پرسیارەمان لێ کرێت ئێمە چ دەرمانێکەکەینەوە ئەو گوڵانەوە ئێمە خۆمان هیچ دەرمانێک تێ ناکەین تەنها فاست هەیە گەر بیکەیتە ئاوەکەی و ئەویش وەکو بڵێ وەکو دەرمانێک نییە گوڵ تەمەنی گوڵەکە درێژکە تەنها ئاوەکە لەو کلۆر و پیسی کە تایەتی پاکێکاتەوە خڵتەی و ئاوانیشە و گوڵەکەش ئاوا پاکەکە هەڵەمژێ واکات هەم ئەو ئاوە درەنگتر بۆنەکە نەک بڵێ هەر بۆن ناکە بەڵام ئەگەر بۆ نمونە گوڵێک لە هاوینا بە چوار ڕۆژ بۆنکە فاسەکە لەوانەیە وا بکات پێنج تا شەش ڕۆژ زیاتر بمێنێتەوە درەنگتر بۆن بکات گەنا وەکو کاریگەری لەسەر خودی گوڵەکە هیچ کاریگەریەکی نییە ئەو گوڵەی کە ئەو تەمەنی خۆیەتی هەر ئەو تەمەنە بەڕێکات ویتر وردەوە لە بەرەو خراپبوو نەچێت.